دوام لەلایەن چەند کەسانێکی نەناسراوە بەبێ مۆڵەتو بە شێوازێکی ناتەندروست و بەبێ ڕێنمایی لایەنی پەیوەندیدار ئەو خۆڵ و خاشاکە شەوانە دەسوتێنرێن ئەمەش ناڕەزایی دانیشتوانی ئەو ناوچەی لێکەوتۆتەوە بەتایبەت دوایەوەی دوو مناڵ لەژێر کاریگەری دووکەڵی پیسی ئەو خۆڵ و خاشاکە ڕەوانی نەخۆشخانە کراون بەڕێوەبەری شارەوانی داقوقیش داوا لەلایەنە پەیوەندیدارەکان دەکات ڕێوشوێنی قانونی لەگەڵ ئەو کەسانە بگرنە بەر ئەوەی کە ڕێکخراوەکانی تایبەت بەژینکە پارێز و پسپۆرانی بواری تەندروستی نیگەران کردووە کە بەبەردەوام بە ڕێنمایی هاوڵاتیانی لێ ئاگادار دەکەنەوە لە ناودانی خۆڵ و خاشاکە بە شێوازێکی تەندروست دوای ئەوەی لەلایەن چەند کەسێکەوە خۆڵ و خاشاک و پاشماوە کۆکراوەکەی کە دەکەوێتە خۆرەڵاتی قەزاکەوە دەسوتێندرێت بەهۆیەوە بۆ نوبەرام و دووکەڵێکی زۆری بەسەر قەزاکەدا بڵاو دەبێتەوە بەڕێوەبەری شارەوانی داقوق ڕایدەگەیەنێت کە ئەو کەسانە چەند جارێکە ئەو کارە دووبارە دەکەنەوە و لەلایەن ئیدارەی شارەکەوە هیچ ڕێوشوێنێکی یاسایی نەگرتووەتە بەر چەند کەسێکی نەفس نزم لە ناو شاری داخۆ ئەچن بە شەوان ئەو پیس و شتانە ئەسوێنن بۆ ئەوەی تەل و بەعزێ موادی معدەنی و شتی لێ هەڵگرن و بەیانی بیفرۆشن ئێمە توانیمان مراقبەی ئەو شوێنە بکەین و چاودێری بکەین دوو کەسمان دەستنیشان کرد کە زانیمان ئەو کارە ئەکا بە خۆیان و سەیارەکانیانەوە نوسراوی تایبەتمان لەسەریان کرد بۆ ئیدارەی داخۆق بەڵام بەداخەوە تەنها جار نوسراومان کردووە بە بەڵگەی ڕەسمیەوە بەشایەتەوە بەڵام تا ئێستا ئیداری داخوق هیچ ئیزادی بەرامبەر ئەو دوو کەسە نەکردووە بەڕێوەبەری کەرتی چاودێری تەندروستی قەزای داخوق ئاماژەی بەوە کرد ئەو دوو کەڵ و بۆن و بەرامە زیانێکی زۆر بە تەندروستی مرۆڤ دەکەێنێت بەتایبەتی ئەو کەسانەی کە کێشەی کۆئەندامی هەناسەیان هەیە بەڕاستی ئێستاکە لە داخوق کێشەیەکی تەندروستی و کێشەیەکی ژینگە هەیە ئەویش ئەو نیفایەتانەی کەوا لە ناو شارەکە ڕۆژانە کۆکرێتەوە ئەبرێت بۆ نزیکی شارەکە لە نزیک شارەکەش بە شەوانە ئەسوتێنرێت اینجا ئەو دووکەڵە و ئەو غازانەی کەوا لەو نیفایەتانە دەرەچێت شەوانە دێتە سەر شارەکەی ئەو زۆر زۆر کێشەی تەندروستی بۆ هاوڵاتیان دروست دەکات تەنانەش دوێنێ شەو زۆر زیاتر لە چوار کەس پێنج کەس داخلی ئێمێت جینسیەکەی داخوق بوون لەبەر ئەوەی تووشی تەنگە نەفەسی هاتن و ئەوانیش کە نەخۆشی ڕەبوویان هەیە و نەخۆشی حەساسی سیەکانیان هەیە هاوڵاتیانی شارەکەش داوا لە شارەوانی و ئیدارەی شارەکە دەکەن بیر لە دابینکردنی شوێنێکی گونجاو بۆ کۆکردنەوەی خۆڵ و خاشاک بکەنەوە کە لە ئێستادا لە دەوروبەری قەزاکە کۆبۆتەوە وەکو دانیشتوانی شاری داخۆق بەتایبەتی گەرەکی خۆرز ئەم دووکەڵە هەراسانمانی کردووە بە ئێستا بەم شەوە لە سەختی دووکەڵەکەیە سێ نەفەرمان ڕەوانەی خەستەخانە کراوە تووشی تەنگە نەفەسی هاتووە داواکاریمان ئەوەیە لە قایمەقامەتی داخوق و لە شارەوانی داخوق ئەو شتە چارەسەر بکەن ما وەکو خەڵکی قەزای داخوق و گەڕەکی خۆرز بەڕاستی ئەم دووکەڵە زۆر خنکانومانیتی تەنانەت ئەمشەو چەندها کەس چووەتە خەستەخانە و زۆر خەڵکی تووشی تەنگە نەفەسی و ئەو شتێ لێ کردووە بۆی داواکارین لە قایمەقامەتی قەزای داخوق بە زووترین کات ئەم شتە چاکاتەوە نەبوونی شوێنێکی گونجاو بۆ کۆکردنەوەی خۆڵ و خاشاک لە قەزاکە کە بۆ چەند جارێک خۆڵ و خاشاک لەلایەن چەند کەسێکەوە دەسوتێنرێت و بۆیە لە ئێستادا پێویستە ئیداری قەزای داقوق بیر لە شوێنێک بکەنەوە بۆ تەرخانکردنی خۆڵ و خاشاک بە دووبارە خوێندنەوەی سەردێڕەکان کۆتایی بە هەواڵەکان دێنین پەرستگاری کەرکووک پشتیوانی خۆی بۆ کەرتی بازرگانی دووپات کردەوە لە پێناو پەرەپێدان و پێشکەوتنی پارێزگاکە